لە update ی نوێ و هەروەها season ی نوێی کە season ی 0 Axie Infinity کە دوێنێ هات ئازیزان، ئێوە چۆن بتوانن دراوی AXS و هەروەها SLP بەدەست بهێنن. بۆ ئەوەی ئێوە بتوانن لەم یاریە ئەم دوو دراوە بە ئاسانی بەدەست بهێنن، بینەری ئەم ڤیدیۆی بن تا کۆتایی. ڤیدیۆکەی بە پێش مەیەخن، چونکە زۆر شتی گرنگ هەیە کە لە ناوەڕاست و کۆتایی ئەم ڤیدیۆم باس کردووە. بەناوی خوا. سلاو هاوڕان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن ئینشەڵڵا. بەڕێزان، دیسانەوە منی هاتمە لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت، لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت. بۆ ئەو بەڕێزانە کە یەکەم جارە و channel ە یەبینن، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێتە کە من نیهات معین هەفتانە چوار ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە کە ئێوە بێ بەرامبەر دەتوانن دراوە ئەلکترۆنیەکان و هەروەها دۆلاری ئەمریکی بەدەست بهێنن. بۆ ئەوەی ئێوە هیچێک لە ڤیدیۆکانی داهاتوو لە دەست نەدەن کە من بڵاویانەکەمەوە، channel ەکە subscribe بکەن، زەنگوڵەی تەنشش چالاک بکەن، بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە، یوتوب لە ڕێی notification ەوە ئێوەی ئاگادار بکاتەوە و یەکەم کەس بن کە بێن ڤیدیۆکان ببینن. بەڵێ ئازیزان، هەروەکو ئازانن کە دوێنێ season ی 0، واتە season ی نوێ و update ی نوێی یاری Axie Infinity هات. پێش ئەوەی بچینە ناو یاریەکە، بۆ ئەو کەسانەی کە نازانن Axie Infinity چییە، ئازیزان، من پێشتر چوار ڤیدیۆ لەسەر یاری Axie Infinity دروستم کردووە کە ئێوە چۆن بەشداری لە Axie Infinity بکەن و چۆن جزدانی پارەی تایبەت بە Axie Infinity دروست بکەن و هەروەها چۆنیەتی کڕینی Axie، کە ئێوە دەتوانن بچن لە ناو channel ە ڤیدیۆی 53 بەشی شەشەم، 52 بەشی شەشەم، 51 بەشی شەشەم و هەروەها 50 بەشی شەشەم. پێویستە ئێوە سەیری ئەم چوار بکەن بۆ ئەوەی باش لە یاری Axie Infinity تێبگەن، اینجا بێنە ناو season ی ئێستا کە من ئەمڕۆ بۆ ئێوە ڤیدیۆم دروست کردووە کە چۆن دوو دراوی AXS و هەروەها SLP بەدەست بێن. لێرانە ئازیزان، لە بەشی arena ئێوە دەتوانن بچن گەمە بکەن و زیاترین SLP و هەروەها AXS چون ئەم دراوای بەدەستێنین. هەروەکو گوتم، لێرانە بەشی arena هەیە. کاتێک کلیک لەسەر بەشی arena ئەکەیت، لێرانە rank هەیە لەسەرەوە. هەروەکو بینن، کاتێک کلیک ئەکەیت، لێرانە rank ت پێشانەدە کە ئێستا من لە rank ی 10,005م. شێوەی گەشمە rank ی 5000یش، بەڵام زۆر خەوم هات و زۆر گەمەم دوو ڕام بووێ، rank ەکەم دیساتمەوە rank ی 10. لێرانە کاتێک کلیک لەسەر reward یەکەی، reward list پێشان دەدە کە بۆ هەر rank ێک چەند AXS بەدەست دێنیت، کە دراوی Axie Infinity یە کە نرخی لە ئێستادا نزیکەی 20 دلارە. بۆ rank ی 1000 تاکو 2000، ئەگەر ببوورە، 1000 تاکو 20,000، ئەگە بگەی ئەو rank ە، 1.7 AXP تا دەتێ کە ئەکا تقریبا 35 دلار. Rank ی 500 تاکو 1000، 8.6 کە ئەکاتە نزیکەی 106 170 دلار و تاکو rank ی یەکەم ئازیزان کە نزیکەی 120 هزار دلار خەلاتی وەرەگری. ئەمە 29 ڕۆژی ماوە، چونکە دوینە هاتی ئازیزان Axie Infinity Origin season ی 0، واتە 29 ڕۆژ مەجالتان هەیە کە بگەنە rank ی خوارەوەی 20,000 بۆ ئەوەی 40 دلار، 35 40 دلار ببەنەوە. و ئەگەر زیرەک بن، player ی زیرەک بن، ناتوانن بچن و بگەنە ئەو rank انەوە، بەخۆتان ئەمانە هزار بۆ یەک دانە محاسبەی بکەن کە دەتوانن ئەوەندە AXS بەدەستی بهێنن. و بۆ SLP ئازیزان، بۆ SLP لێرانە بە چمە دەرەوە. ئێستا من لێران هەرەکو نووسرایە hare، واتە لێرانە من لە rank ی hare م. لە پاش ئەوە rank ێکی تر دێ کە ئەو من دوو گەمەی تر بکەم ئەگەمە rank ی تر. ئەگەر گەشتیە rank ی تر، لەوێوە بۆ حسابەکرێ جا چەند rank ەکەتان بچتەسەوە زیاترین SLP تان ئەدەتێ. سوپاس ئێوەکەم کە تاکو ئێستا بینەریان ڤیدیۆی بوون ئازیزان، سوپاس. هەر ڕەخنە، comment، پرسیارێکە بوو لە ژێر ڤیدیۆ لە channel ی یوتوب بووم بنووسن، من بە چاوان جوابتان ئەدەمەوە. تا ڤیدیۆیەکی تر، وێبسایتێکی تر، ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر، هەمووتان بەخوای گەورە سپێرم. خوا یار و پەنای ئێوە بێت. خواتان لەگەل.